سلێمانی. جاڵا بەیانیت باش، هەواڵ و زانیاریەکان لە شاری سلێمانی بۆ بینەران بخەیتەڵ. بەڵێ سارا، باشتر بۆ تۆ بینەرانی ئەنارتیش. لە ئێستا داوەگەی بینین ئێمە لە بەردەم پەروەردەی ڕۆژئاوان لە شاری سلێمانی و بایکۆتکردن و مانگرتنی مامۆستایان لە دەوامی فەرمی خۆیان تایشکو ئێستا وەکو چوارەمین ڕۆژ بەردەوامی هەیە لە شاری سلێمانی. هەرچەندە ئەم بایکۆتکردنە شارەکانی تریشی بەدوای خۆی داهێنا لە ئێستایە، بەڵام وەگەی بینین پەیتاپەیتا مامۆستایان دیسان لێرە گرد ئەبنەوە کۆ ئەبنەوە بۆ ئەوەی کە ناڕزایەتی خۆیان بەرامبەر دواکەوتنی موچەکانیان دەرببڕن. هەرچەندە دوێنێ لە چەندین کۆبوونەوە کە لە نێوان یەکێتی مامۆستایان و لایەنە بەرپرسی پەیوەندیدارەکان ئاکراوە، یەکێتی مامۆستایان لقی سلێمانی ڕایگەیاند کە پێویستە تا کۆتایی ئەم ساڵ وا تا 2015 کۆتایی بە دواکەوتنی موچەی فەرمانبەران بە تایبەت مامۆستایان بهێنرێت لە ئێستاە لە هەرێمی کوردستانەوە. بەڵێنی ئەوەشیان پێدراوە لەلایەن جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانەوە کە ئەم کێشەیە بە زووترین کات چارەسەر بکرێت. هەرچەندە ئەوانیش ڕایان گەیاندووە کە تاکو ئێستا گرفتیان مانگرتنی وەکو لایەنە پەیوەندیدارەکان کە مانگرتنی مامۆستایان کێشەکان بە تایبەت قەیرانی دارایی لە ئێستاە چارەسەر ناکات. بەڵام وەگەی بینین لە ئێستاە دیسان مامۆستایان وەکو ڕۆژانی پێشووتر کۆبوونەتەوە لێراوە بایکۆتکردنی دەوامیان لە ئێستاە لان کردووە. هەرچەندە ئێمە ئەیبینین کە هێزە ئەمنیەکان بە تایبەت چالاکی مەدەنی و هەروەها پۆلیسی بەڕێوەبەرایەتی هاتوشۆ لێرە ئامادەن بۆ ئەوەی کە ئەگەر حاڵەتێکی لە ناکاو یان گرژی و ئاڵۆزی لێرە ڕوو بدا لەلایەن ئەوانەوە ڕوبەڕووی ئەو حاڵەتانە بنەوە. بەڵام لە ئێستاە وەکو کاتژمێر نویسە لە بەڵێژاڵا ڕێگاوانەکان لە شەقامی سالم ڕانەگیراوە هاتوچۆی ئۆتۆمبیل لە ئێستاە بەردەوامی هەیە. هەرچەندە ڕایان گەیاندووە لە کاتژمێر لە دوای نەوە ئەمان بایکۆتکردن.